سلاو لێ سلاو لە بەڕێزیشە بەخێر بێن ئەمڕۆ بۆ لێرەیت وەڵای ئەمڕۆ ئەبینین کە ڕۆژی ینی وەکو ڕۆژی خوێندکاران وایە بۆ خوێنەران کە پێشانگای کتێبە منیش وەک خوێندکارێکی زانکۆ وەک خوێنەرێک هاتوون بۆی بگەڕم بە دوای کتێبی دڵخوازی خۆمە و وەکیشە زانین کە لە ئێستا ئەم بۆنانە بەڕاستی پێویستیە لەبەرەوەی لەم بارودۆخەنە هەمووارەیە و لەوەی کە هیچ جوانیەک لە وڵاتیان نەماوەتەوە هیچ مقەدەساتێک و پیرۆزیەکیان نەهێشتووە بۆیە پێشانگایەکی لەم شێوەیە جێی دڵخۆشیە بۆمە هیوایەکی بچووکیش بێ ئەمان ناتێککە خوێنەر ماوە بەڵێ کتێبە دڵخوازانی تۆ چین بەدوای چ کتێبەکە ئەگەڕێیت حەز لە چ جۆرە کتێبەکە بیخوێنیتەوە بەڵێ ڕاستی ئیتر هەر ئینسانێکەر مرۆڤێک کە ساڵانە کتێبەکە خوێنێتەوە لە ڕۆمان و لە شێعر و لە چیرۆکەوە دەست پێکا بەڵام ئیتر دوای ماوەیەکیش ئەبێ وردەوردە بەرەوە قوڵ بوونەوە بڕۆین من لە ئێستایە ئەگەڕم بەدوای کتێبی دڵخوازی خۆم لەسەر دەروون شیکاری سیگموند فرۆید و لەلایەکی تریشەوە لەسەر میتۆلۆژیای یۆنانی گریکەکان بابەتی خۆتە هاتی بابەتی خوێندنی خۆتە خوێندنی خۆم خوێندن و ئەدەبی ئینگلیزی زمانی ئینگلیزیە من تەنها ئەدەبی ئینگلیزی ئەخوێنم بەڵام لە ئێستای خۆم ئەمە بەدوای ئەدەبی وڵاتانی تر ڕۆم چونکە سەرچاوی هەموو ئەدەبەکان بەڕای من گریکی کۆنە ئەگەر ئێمە لە گریکەوە دەست پێنەکەین فەیلسوفەکانی تریش باوەڕ ناکەم بتوانم بناسم چەند ساڵە ئەوە بە قوڵی خەریکی خوێندنەوەی ئەڵبەتە هەومان لە شەش ساڵی و حەوت ساڵی تر دەستەکەین بە خوێندن و خوێندنەوەوانە بەڵام پێی وتری خوێندکار وەکو خوێنەر نییە با بڵێن دانیشە مطابعی کتێبەکە بەدڵی خۆی بێ چەند ساڵە خەرگی خوێندنەوەی ڕاستە ڕاستی یەکەم سەرەتای خاڵی دەستپێکردنی من کاتێ تەمەنم 11 ساڵ بوو یەکەم کتێب بە ناوی چوار مۆمی دوات داگیرساو کە دەلالەتی لە چوار پارچەی کوردستانە کرد ئەو کتێبە جوانترین و گەورەترین دەروازەی ژیانی من بوو لەوانە ئیتر شێر و چیرۆکی مناڵانەم ئەخوێندەوە بەڵام ئەوەی ئەم چەند ساڵی دوایی کە لە زانکۆ کە چوومە زانکۆ زانکۆ نیوەی هیواکانی منی کوشت ئەوە نەبوو کە چاوەڕێمە کرد ئیتر هەموو ئەو خەونانی کە من هەموو یەک سەری بڕین و زیندە بە چاڵی کرد بۆچی لەبەرەوەی من تەوەقوع مەکرد شوێنێکی ئەکادمیە خوێندنم خوێندن بێت ئەو ڕۆژانی کە ئەچم بۆ خوێندن بە قەلەقی نەچم ڕۆژێ بایکۆتە ڕۆژێ داما ئەوە تا من ئێستا چەند مانگە چاوەڕێوا کە مامۆستاکانم ببینمەوانێ و بە خوێندن شادمۆکە کۆتا ساڵی زانکۆمە یعنی بۆیە ئەتوانم بڵێم قوڵی من کە دەستم پێکرد ئەم چەند مانگەیە کە زانکۆ بایکۆتە زۆر بەتەواوەتی چوومە ناو ڕۆخی کتێبەوانێ دەوترێ کتێب هاوڕێی ژیانە بە مانایە کە دەوترێ کتێب باشترین هاوڕێیە تا چەند وایە بەڵێ بێگومان وایە هەری کەمان کە ئەخوێنینەوە ئەبێ پرسیار لە خۆمکین بۆ ئەخوێنینەوانێ بۆ ئەخوێنیتەوانێ بەڕای من خوێندنەوە بۆ شتێک نییە هەست بکاتەوە لەناو کۆمەڵگایی بە پێچەوانەوە خوێندنەوە ئەو کا بە چاو دێر بەسەر کۆمەڵگاوە دەرتەهێنێت لەو بازاڕی کە نیچە باسیەکە لە هێرد مێنتاڵەتی دەرتەهێنێتەوە لەو بازاڕە و تۆ ئەبی بە چاو دێر بەسەر کۆمەڵگاوە و من ئەوەی کە کتێب فێری کردووم ئەوەی کە هەستی پێویستی بە یاخی بوونی یاومەتێ ئیتر یاخی بم لە خۆم لە دەوروبەرەکەم لە هەر شتێک بەگرنگەوە لە کۆتاییە منیش تاکێکی یاخی زۆر پێوە کەمی دەرەخی وڵایتر لەوانەیە ئەگەر کۆتوبیت شانازیە بۆ کوردستان کەسانی خوێنەرۆکو بەڕێستی تیابێت زۆر زۆر سوپاس دەکەم سوپاس ئەوەندەی متابعەو کردبێت ناونیشانەکەن تا چەند لە ئاستی خواستی ئەو کڕیارەدایە ئەو کەسەیە کە ئێوە بخوێنێتەوە ناونیشانەکە تا چەند ناونیشانی تازی تێدایە زۆر دووبارە نین ڕاستەکەی وەڵای ئەوەی من ئاگادار بم چەند کتێبخانەیەک هەن بە شێوەیەکی گشتی ینی من لە بەرهەمەکانیان ڕازیم یەکێک لەوانە کتێبخانی ڕەهەندە ینی حەز ناکەم ناویش بڵم بەڵام بە گشتی هەموو کتێبخانەکان دیارن ناونیشانی زۆر جوانە هێنن بەرەو پێشچوونێکی جوان هەیە لەلایەن تاک سربەخۆ خۆیەوە کۆمەڵە وەرگێڕێک هەن ئێستا بۆ نمونە دەروون شیکاری سایکۆئانالیز لێرە بابەتێکە زۆر پەراوێزخراوە بەڵام چەند وەرگێڕێک هەن زۆر بە جوانی گرنگی پێئێن بەڵام بەداخەوە ئەگەر باز لە کتێبخانی گشتی سەر بە دەسەڵات و دەوڵەت بکەین هیچ شتێکی نوێ نابینین هیچ بەرهەمێکیان نییە پاچەن هەوڵ دراوە داشکاندن بکرێت بۆ هاوڵاتیان بەدات لەم دۆخە سەختی ئێستا کە قەیرانێکی ئابوریە بەتایبەتی ئێوەی چینی خوێندکاران کە خوێندکاری زانکۆ پەیمانگەکان پێویستە لە هەموو کەس زیاتر ڕەچاوی باری ئابوریان بکرێت چونکە ئێوە دەوترێ کار ناکەن هێشتا خوێندکارن بەتایبەتی گەنجە کوڕەکان بەتایبەتی ئەمانە کە ئیش و کارێکی وایان نییە تا چەند هەوڵ دراوە ڕەچاوی ئەوە کراوە داشکاندن بکرێت بۆ کتێبەکان هەستە پێکردووە داشکاندن ڕاستێکی بەڕێژەیەکی زۆر نییە و بەتایبەت بۆ خوێنەران لە کتێبە ئینگلیزیەکانا داشکاندنێکی زۆر کەم ئەکرێ با ئەو گلەیە بگێنین وەک پێشنیارێک کەمێک داشکاندن لەوەیە کەمە بەڵام هێشتاش خۆشحاڵانە ئەو کتێبخانانی کە سەربەخۆن و هێشتا لەسەر باری شانی خۆیان وەک کتێبخانە جوانەکانی ئەندێشە و غەزەلنووس و ڕەهەندوو ئەمانە داشکاندنی باشەکە من وەک خوێنەرێکی بەردەوام و سەردانیکەرێکی بەردەوامیان هەست بەو هاوکار کاری ئەکەم دەڵێ کەواتە ناتوێت لە خوێندندا بڕی خوێندنەوە لە خوێندنەوە دانا بڕێم بەڵام خوێندن لەوانێت لە دەروازەیەکی تر و لە ڕێگایەکی تر و لە شوێنێکی تر بە خوێندن دەست پێبکەمەوە ئەو کاتە ئەبێت بە خوێندنی تەواوەتی من ڕاستە من لەوانە فیزیکیەن لێرە لەدایک بوو بم و لێرە خوێندنی زانکۆم تەواو کردبێ بەڵام بەڕای من مرۆڤ لەو شوێنەیە لەدایکەبێ کە خەونەکانی یەتەدی